کە گەورە بووین ئەم چیرۆکە بۆ منداڵەکانمان دەگێڕینەوە. لە کاتی جیاکردنەوەی جلوبەرگەکانا بەڕاستی ئەم نامەیەم لە ناو جلوبەرگانە دۆزیوەتەوە کچێکی زۆر جوانە لە کەرکوکەوە ناردێتی وێنەکەی خۆشی لێرە داناوە ئەڵێ بە ناوی خودای گەورە و میهرەبان منداڵان من کانی لە کەرکوک تا ڕۆژاڤا سڵاوم هەیە بۆتان بۆ خۆڕاگریتان ئەم نامەیە بۆ ئەوانەشە کە ئەیانەوێ ئیرادەمان داگیر بکەن. تۆزێ جلوبەرگم بۆتان ناردووە، هی خۆم و باوانی برامە. زۆر ساردە دونیا، ساردتر لە بەختی کوردان. ئاگاتان لە خۆتان بێ، دایە و بابە تووڕە مەکەن. سەرکەوتن بۆ ئێمەیە. کە گەورە بووین، هیوادارم یەکگرتوو بین. ئێمە ئەو گەلەین لە کە لە خوا خۆی کەسی ترمان نییە. ئەمەش دوایین فەرمانی سەر گەلەکەمانە. کە گەورە بووین ئەم چیرۆکە بۆ منداڵەکانمان دەگێڕینەوە. کانی لە کەرکووک، گەڕەکی شۆرجە.